زانیاری نوێ لە بارەی موچەی مانگەکانی ئابوو ئەیلولەوە بڵاو کرایەوە. سەمیر ئەورامی وتەبێژی جێگری سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان زانیاری نوێی بڵاو کردۆتەوە لە بارەی موچەی مانگی ئابوو ئەیلول. وتەبێژەکەی جێگری سەرۆکوەزیران ڕایگەیاندۆ حکومەتی عێراق بۆ موچەی مانگەکانی 7,981,000 دیناری ناردوو، بۆ موچەی مانگی 7,998 میلیارد دینارمان پێویست بوو. دەوا سەمیر ئەورامی ئاشکرای کردووە وەزیری دارایی پێیوتون لیستی موچەی مانگەکانی ئابوو ئەیلول بنێرن پارەکە خەرجەکەم. دەڵێت لەسەر دۆسەی موچە تاوەکو ڕادەیەکی باش گەیشتووینەتە ئەنجامی باش لەگەڵ بەغدا. دا ساڵە زنجیرەیەک لێک تێنەگەیشتن و ناکۆکی و ململانێ و هەڵبەز و دابەز لەسەر موچە و بودجە لە نێوان حکومەتی هەرێم و حکومەتی بەغدا دروست بوو. ئەمەش بەهۆی ئەوەیە هەرێمی کوردستان پرۆسەیەکی دەست پێکردبوو کە ئابووری ناوچەکەی خۆی بەڕێوەی بەرێ با بێگەڕانەوە بۆ بەغدا. ئەمەش پرەنسیپ و یاسانێودەوڵەتیەکە شکاند و نەوتی لە ڕێگەی تورکیا و فرۆش. دواتر هەرێمی کوردستان با یاسایەکی نێودەوڵەتی لە دادگایشی نێودەوڵەتی سزادرا. نەوتی هەرێمی کوردستان گەڕێنرایەوە عێراق. هەرچەندە لە ماوەی فرۆشتنی نەوتی هەرێمی کوردستاندا حکومەتی هەرێم موچەی بە سەر فەرمانبەران و خەڵکی هەرێمی کوردستاندا وەک پێویست دابەش ناکرد، بەڵام لە کاتێکا گەڕاونەتەوە بۆ بەغداش هێشتا لیستەکانیان وەک پێویست ئامادە نەکردووە. بەغداد بابیانووی لیست بێ هەڵەو پەڵا موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان دواخە و سیاسیەکانی هەرێمی کوردستانش دەڵێن عێراق سزای سیاسیمان دەدات.